بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە. هیوادارم تا دوا سەرنج و تا دوا کات و ساتی بەرنامەکە لێمان دانەبڕێن، لەگەڵمان بن. ئەمشەو باسی تەوەرێکی گرنگ ئەکەین کە ئێستا گرنگترین حەدەسەکانی تۆپی پێ و بەشێکی زۆر لە ڕۆژنامەکانی سەرقاڵن بە بابەتی مێرکاتۆ و گواستنەوەی یاریزان و نوێبوونەوەی یانەکان و خۆئامادەکاری تیپەکان بۆ وەرزی نوێی خولەکانی ئەوروپا. ئێمە ئەمشەو باس لە دوو یانە ئەکەین، یعنی چڕێکینەوە لە دوو یانە، ئەگەر کات مایەوە باسی یانەی سێیەمیش ئەکەین. ئەوەی کە ئێمە ئەمشەو ئەمانەوە قسەی لەسەر دوو یانەن لە ئینگڵتەرا کە بەڕاستی گرێبەستی باشیان ئەنجام داوە. یانەی ئارسناڵ کە تیپەکەی منە ئەمساڵ 6 بۆ 7 یاریزانی گواستەوەتەوە ریزەکانی لە گواستنەوەکانی ئەم هاوینەیە و پاشان یانەی مانچستەر سیتیش کە چەند یاریزانێکی گواستەوەتەوە ریزەکانی. ئەگەر دەرفەت ما حەزەکەم لە کۆتا خولەکانە باسێک لە گرێبەستی ڕاشفۆردیش بکەین بۆ یانەی بەشتۆنە. میوانداری برای ئەزیز و خۆشەویستم ساجد کەمال، شرۆڤەکاری وەرشی، هاوڕێ و برای شیرین. مامۆستا ساجد، زۆر بەخێر بێی. بە ناوی خوای بەخشندە و میهرەبان. کاک گۆران، سڵاوت لێ بێ، سڵاو لە کاک بڕیار، سڵاو لە بینەرە ئازیزەکان. زۆر سپاس. منیش خۆشحاڵم، هەر ئەمڕۆ لە کاونتی خۆم بۆ خۆشی نووسیم دوای بەسەربردنی پشووەکانم لە بەرزاییەکانی هەورامان ئەمڕۆ گەڕێمەوە ستۆدیۆی. خەڵک لە ماڵدیڤ. خەڵک لەو دوورگە و لەو بەرزایانەیە لە بوانەیە، بۆیە زۆر خۆم بە خۆشحاڵە زانم و ئیدی وابزانم هەنگاوەکانمان بەرەو دەستپێکی خولەکانی ناوخۆییە کە ئەوانە بۆ ئێمە تەنها لەم وڵاتەیە بەداخەوە ئەیڵێم ئەو شتانەی کە ئێمە دڵخۆشەکە تەنها سێکتەری وەرزش و تۆپی پێ و ئەم ستۆدیۆ، ئەم کار و چالاکی و گفتوگۆیانەی وەرزشە. خوای گەورە وەکواڵێ دەروخێر لامو ڕووێک لێمان بکاتەوە ئینشاءاللە. بڕیار تا هاوڕێی خۆشەویستم، شرۆڤەکاری تایبەتی پێیان بڕیار گیان، هیوادارم تەندروستی زۆر باش بێ. سپاس بۆ تۆ کاک گۆران. سپاس بۆ کاک ساجد کەم شو لەگەڵ. زۆر سپاس بۆ تۆش کاک ساجد. لە تۆ دەست پێ یەکەم پێش ئەوەی بچمە سەر ئەم دوویانەی کە مێت چڕی بکەینەوە لەم دوویانەیە، ئەوەی کە سەرنجی تۆی ڕاکیشاوە لە مێرکاتۆی هاوینەی ئەم ساڵە چییە بەگشتی، بە پوختی بۆم باس کە بۆی بچینە سەر ئەو دوویانەیە. وەڵا خۆی لە ڕاستیا میرکاتۆکان لەم ساڵ یاخود میرکاتۆی هاوینە زۆر زۆر گەرمە. ئەوەی کە میرکاتۆکانی زیاتر گەرم کردو ئەو دەنگ و باسانەی کە میدیای جیهانی باس لە گۆڕانکارییەکان و گواستنەوەکان لە پریمەرلیگ ئەکرێ، ئەمە یەکێکە لە گەرمترین حەدەس و ڕووداوەکان. هەرچەندە لە وەرزەکانی ڕابردووە پریمەرلیگ هەر یەکێک بووە لەو خولانەی کە زۆرترین گرێبەست و زۆرترین ئاڵوگۆڕ و هاتوچووی یاریزانی تیا کراوە، بەڵام جیاواز لە وەرزەکانی دیکە ئێمە دوو وەرز سێ وەرز پێش ئێستا ئەو گەرموگوڕیان لە گواستنەوەی ڕاهێنەرا هەبوو لە پریمەرلیگا. ڕاهێنەری زۆر گەورە و گران هاتنە پریمەرلیگەوە، هەموو میدیای جیهانی شۆک کرد. ئێستا ئەو گرێبەستانەی کە کراون، بە تایبەت گرێبەستەکانی لیڤەرپوڵ، ئەوانە شۆکهێنەرن. ئەو هەموو پارەی کە لیڤەرپوڵ لەگەڵەوەیە کە پاڵەوانی وەرزەکە بووە خستوێتە سەر مێزی گفتوگۆ، یاریزانی گەورە و گرانی پێهێنێت، ئەوە یەکێکە لە حەدەسەکان یاخود یەکێکە لە شۆکەکان. یەکێکی دیکە لە کە بەلای منەوە گرنگ بوو بەڕاستی گواستنەوەکانی ئارسیناڵ. ئێستا ڕەنگ بێ بینەر بڵێ بۆچی ئارسیناڵ؟ بەڕێزت باست لێوە کرد چەند گۆڕانکارییەکی کردووە. گۆڕانکارییەکانی بەراورد بە پارە زۆرەکەی لیڤەرپوڵ یاخود بە بەراورد بە پێکهاتە گەورەکەی لیڤەرپوڵ هێشتا توانم بڵێم ئەو گرێبەستە زۆر گەورانە نین، بەڵام ئەو گرێبەستانەی هێناوە کە پێویستن بۆ ئێستەی ئارسیناڵ. لە سەروو هەموویانەوە هێرشبەرێکی سەرەڕم. کاک گۆران، من جەنابت یاخود بینەر شایەتیم بۆ بات، لە زۆربەی ستۆدیۆکانا کاتێک کە باسی ئارسیناڵ و سەردەمی ئارتێتام کردبێت وتومە ئارتێتا لە تۆپی پێ هەموو شتێکی کردووە. ئەو گۆڕانکاریەی کە پیپ گواردیۆلا لەگەڵ سیتیا کردی، ئارتێتاش هاتووە هەمان شتی کرد، بەڵام بێ نازناو. لەم سەردەمەیە پێشەوەی کە بیر لە نازناو و دەستکەوت بکەیتەوە، ئەبێ بیر لەوە بکەیتەوە کە تیپێکی تۆکمە لە هەموو بنکەکانی یاریکردنا تۆ یاریزانی باش پێ بگەین و پەروەردە بکەیت. باش. بۆیە ئارسیناڵ هاتووە بە ماوەی ئەم چەند ساڵەی، هەرتا تەنانەت من ئەگەر point بەم بە ئارتێتا ئەڵێم ئارتێتا لە پێگەیاندنی یاریزان و لە دروستکردنی تیپێکی کە full quality و full مۆدێرنانە یاریەکات ئەتوانم بڵێم نمرە 8ی ئێمە، بەڵام لە ڕووی نازناوە نمرە 2شی نایەمێ. بەڵام لای من هەمووی هەمیشە ئەڵێمەوە ئەوە گرنگە کە تۆ چۆن تیپێک ئامادەکەی بە ماوەی پێنج وەرزێک زیاتر بەرەو سەرەوە بتوانێ لە ناو گۆڕەپانی یاریکردنا بە سەنگ و قورسایی بمێنێتەوە. ئارسیناڵ ئێستا لەگەڵ ئارتیتایا سەنگ و قورسایی هەیە، بەڵام نەگەشتبێ بە ناسناوەکان. من پێم وایە ئیدی لە دوای ئەم گۆڕانکاریانەوە ڕەنگ بێ ئیتر ئەو سەردەمە بێ کە ئارتێتا بگا بە نازناوەکان. بۆ ئەڵێم گواستنەوەکانی ئارسناڵ گرنگن لە پێگە هەستیارەکان، چونکە وتم ناوی هێرشبەرم هێنا. هێرشبەر. لە سەردەمی ئارتێتا چەند جار ئەمەی تاقی کردەوە، ئەو سیناریۆ کە پیپ گواردیۆلا لەگەڵ سیتی کردی، ئەو داڕشتەیە و ئەو شێوازی یاریکردنە بینیمان، تەنها هێرشبەری سەرە ڕمی نەبوو، لە چەند بۆنەیەکا شکستی هێنا، تا ناچار چوو هێرشبەرێکی سەرە ڕمی هێنا دواتر تەکمیلەی کارەکەی کرد. باش. بۆیە ئێستا ئارتێتاش ئەمەی کرد، بە هێنانی گیۆکۆرێش من پێم وایە تەکمیلەی ئەو کارەی کرد کە ماوەی چەند وەرزێکە ئیشی لەسەرەکە. ئەمە دوو. خاڵی سێیەم گواستنەوەکانی ئاتلەتیکۆ مەدرید کە توان بڵێم زیاد لە هەشت بۆ نۆ یاریزانی گواستوەتەوە کە ئەوەش زۆربەی ئەوەش پەیامێکە کە سیمیۆنی update ی خۆی پێکردوێتەوە چونکە ئێمە چەند وەرزی ڕابردووتمان سیمیۆنی یعنی ئیتر update ی نەماوە ناتوانێت ڕکابەری ئەو دوو جەمسەرەی تۆپی پێ بکات من پێم وایە لەم وەرزەدا بەم بەم گۆڕانکاریانە سیمیۆنی شتێکی کەمان پێڵێ سێم چوارم خاڵ کە بمەوێ قسەی لەسەر کەم بەڕاستی گواستنەوەکانی بایەرن بە بێگانەکردنی تیپی بایەرن خۆی ئەمە لە خۆیدا بۆ من یعنی جێی سەرنجە و بۆ من شۆکە بۆ لەبەرەوەی ئێمە بە درێژایی مێژوو ئەڵمانیەکانمان بینیوە زیاتر پشتیان بە ڕاهێنەری خۆیان پشتیان بە یاریزانی خۆیان پشتیان بەو یاریزانانە بەستووە کە لە یانەی بایەرن لە یانەی بروسیا دۆرتمۆند و یانەکانی بایەر لیڤەرکوزن و ئینتراخت فرانکفۆرت و کۆمەڵێک یانەی دیکە ئەمانە بوونەتە هەوێن بۆ پێکهاتەی هەڵبژاردەکەیان، بەڵام ئێستا ئەبینی گەورەترین یانەی تۆپی پێی ئەڵمانیا بە بێگانە کراوە هەر لە ڕاهێنەرەکەی هەر لە گواستنەوەکانەوە ئەمانە بۆ من چوار خاڵ لە بەرنامەیەکی تایبەت ئەینە سەر بایرن میونخ کاک بڕیار دووبارە سڵاو لێبێ ڕێک دێمە سەر گرێبەستەکانی ئارسناڵ یعنی ئێستا بۆ حسابەکەم ئارسناڵ ڤیکتۆر گیۆکێرێش کۆتا گرێبەست کە ینی 63 میلیۆن یۆرۆی پێدراوە مۆسکێرا 15 میلیۆن یۆرۆ مادویکی 52 میلیۆن پاوەند نۆرگارد نزیکەی 11 میلیۆن 11 میلیۆن و 500 هزار زوبمێندی 65 میلیۆن کی بە ئەوە بە عرا هین هاتووە بە هاڵێ بە خۆڕایی لە بەرامبەر ئارسناڵ دەستبەرای تۆماس پارتی بووە جۆرجینۆ بووە کێران تێرنی بەهۆی بە بەلاش یانی هەمووی گرێبەستیان کۆتایی پێ هاتووە ئارسناڵ یەکێکە لەو تیپانەی ئینگڵتەرا کە با بڵین ئەگەر لە چاو هەموو یانەکانی ترا مقارنەیەکی زۆرترین گۆڕانکاری کردووە ئەم گۆڕانکاریانە پێم بڵێ چۆن ئەیان بینی یەکە بێکە حەزەکەم باسی ئەو یاریزانەکەی لە پێگە جیاوازەکانە و پێ دوای ئەم گۆڕانکارن لە پێناو بردنەوەی نازناوە. سەرەتا بە ناوی خوای گەورە سپاس بۆ ئێوە کاک گۆران. لە ڕاستیە ئەگەر لە کۆتایی پرسیارەکەتەوە دەست پێ بکەم بەڵێ یانەی ئەرسیناڵ بە گواستنەوەی چەند یاریزانێک کە ڕوون و ئاشکرا دیار بوو لەو مەرکەزانەدا کەم و کورتی هەیە ئیدی کارگێڕی ئەرسیناڵ بە تەواوەتی تۆپەکەی خستە سەحەی ئارتێتا وەک بڵێ ئیدیەوە ئێمە هەموو شتێکمان بۆ کردی هیچ بیانیۆک نەمایەوانێ نازناومان دەبێت هەڵبەت نازناویش جامەکان نییە نازناوی گرنگ بۆ وەرزی داهاتوی ئەرسیناڵ پرێمەلیگ زایدە چامپیۆنز لیگە بێگومان یەک وەگەڵێ کەوانەیەک لە نێوان دوو کەوانەیە حاڵەتی پێکانی درێژخایەنی لێ دەرچێت ئەستێرە کاریگەرەکان ئەستێرە کاریگەرەکان بەڵێ بەدڵنیایوانەیە بۆ تۆ ئەم وەرزەگەر یوکێرێش سێ مانگ چوار مانگ دوور کەوێتەوە کەواتە ئەم یاریزانە ئیزافەیەک نەبوو بۆ پێکهاتەکەی ئارتێتا بۆ حاڵەتێکە لە دەرەوەی خواست و توانا و لێهاتووی ڕاهێنەر حاڵەتێکیە کە لە دەسەڵاتی کەسان و یاریزانەکە تووشی پێکان بووە حاڵەتی ئەمەی لێ دەرچێت میکێل ئارتێتا وەرزێکی یەکلایی کەرەوەیە بۆی یعنی ئەو وەرزەیە کە ئیترە بێ بە تەواوەتی خۆی بسەلمێنێ کام ڕاهێنەرە نەک توانای هەیە تی بەرەو پێش بەرێت پێکهاتە دروستکا سیستەمی یاریکردن دروستکات نەخێر توانای ئەوەشی هەیە نازناو بەرێتەوانێ. کاک گۆران قسەکە تەنها لەسەر ئەوە نییە ئەرسیناڵ تا ئێستا نزیک بە 220 بۆ 225 ملیۆن یۆرۆی خەرج کردووە. دوو وەرزی ڕابردووتر هاوینی دوو هاوین ڕابردووتر بە گواستنەوەی دێکلان ڕایس و کای هاڤێرس و داڤید ڕایامانە 10 ملیۆن لە ئێستا زیاتری خەرج کردووە. بەڵام قسەکە لەسەر چییە؟ ئێستا کەم و کورتەکان پڕ بۆتەوانێ. ئێمە دەزانین لە دووەرزی لە سێ وەرزی ڕابردوو ئارسیناڵ ململانێی بردنەوەی نازناوی پرێمەلیگی کردووە. وەرزێک بە جیاوازی دوو خاڵ لە بەرژەوەندی مانچستەر لە دەستی داوە. وەرزێکی دیکە لە بە جیاوازی پێنج خاڵ لە بەرژەوەندی مانچستەر لە دەستی داوە. کەواتە زۆر نزیک بوو لەوەی نازناوەکە بەرێتەوە. تەنانەت تا مانگی دوو زۆر کات لە پێش بووە. لە پێش و لە دوایەوە کە پاشەکشەی کردەوە ئایا بۆی پێکانی ویلیام سالیباوە بێت بۆی پێکانی یاریزانەکانی دیکەوە بێ بۆی بێ ئەزمونەوە بێ نە ئەم وەرزە هەم یاریزانەکان لە ململانێ ئەزمونیان بۆ دروست بووە هەم ئەوەی کە دەگوترا لە سەرڕمە ئارسیناڵ نەقسی هەیە بەڵێ نەقسی هەبوو ئێستا بۆی پڕکراوەتەوانێ ئەمە خاڵێکی تر خاڵێکی تر کە لە باڵەکانیشە مادیوکی کە ڕەنگە لە چێڵسیا. نەیتوانی بێ وەرزی ڕابردوو ئاستێکی جێگیری هەبێ بەڵام لە زۆری لە یاریەکانیش ئاستێکی باش پێشکەش کردووە. دەبێ بە جێگرەوەی لە کاتێکا مارتینێلیش هەیە ساکاش هەیە ترۆسار تا ئێستا ڕاستە دەنگی ڕۆشتنیە بەڵام نادیارە داهاتوی نادیارە بەڵام ئەویش هەر ئێستا تاکو ئێستا لە پێکهاتەکایە لەوەش گرنگتر بۆ ڕۆحی یاریکردنی سیاسەت و سیستمی یاریکردنی ئارتێتا زوبیمێندی هاتووە ئەو یاریزانەی کە لە ڕێکخستنەوەی تیپ لە نێویارگای خۆیان و لە نێویارگای تی بەرامبەریشا زۆر لێ هاتووە لە وەرگرتنی تۆپا زۆر لێ هاتووە لە چ کاتێک بە تایبەتی کاک گۆران کە پشتی لە تیپی بەرامبەرە ئەم یاریزانە توانای ئەوەی هەیە ئەم تۆپانە دەرباز بکات لە ژێر فشارە بتوانێت تۆپ وەربگرێت تۆ بەرێتە پێشواتە لەمەشدا ئارتێتا یاریزانێکی quality بەرزی ئیسپانی بۆ دروست بووە هێناوەتە تیپەکەوانێک کە ڕەنگە بڵێن گرێبەستەکەی زۆرە 65 میلیۆن یۆرۆ بەڵام یانەکە توانای ئەوەی هەبووە خەرجی کات لە دەرەوەی یاسای دارایی خیانەتکاری نەکردووە هەموو ئەو کەم و کورتیانەی لە پێکهاتەکەی ئارتێتا هەیە پڕ بۆتەوە ئیدی وەرزی داهاتوو وەرزێکی تەواو یەکلایی کەرەوەیە لەو بڕادام تا مانگی دوو چارەنووسی میکێل ئارتێتامان بۆ یەکلایی بێتوانێ ئەگەر بێت و خراپ بێت ئەوە هەر زوو لەوانەیە دوور بخرێتوانێ ئەگەر سەرکەوتنیش بەدەست بێنێ کەواتە میکێل ئارتێتا و ڕاهێنەرە بوو کە جێ ئومێدی هاندەران بوو و هەموو ئەو کارانەی کە کردی بە هەنگاوی کۆتایی توانی ناو سەنگ و قورسایی خۆی لە مێژووی ئەرسیناڵا بنووسێتەوە لەو کاتە. باش comment ە خوێنم و جوابی ئەو comment ە بەرەو دوای پاشان ئەوێ لەسەر قسەکانی ئەو ئارسناڵ ناتوانێت بە یەک ڕیتم یاری بکات تا کۆتایی ساڵ هەر گۆڕانکارێکیش بکات ماستی کۆتایی پێت ئەمساڵ یعنی ئەڵێ ناتوانێت گۆڕانکاری زۆر بکە و ناتوانێت بە یەک ڕیتم یاری بکە ئارسناڵ لە هەفتەی یەک تا هەفتەی 38 ئەمە لە چەند وەرزی ڕابردوو لە ژێر سەرپەرشتی ئارتێتا بینیومانە و یعنی قۆناغی یەکەم بە ڕێژێکی زۆر لەم چەند ساڵەیە لە پێشەنگی ڕیزبندیا بووە لە قۆناغی دووەمە نەیتوانیوە پێکانی لێ دەرچێ هەڵی کاریگەری کردو بەرامبەر فۆڵهام هەڵی زۆر زەق یاریزان دۆڕاوە بە هەڵی گۆڕانکاری دۆڕاوە بەرامبەر ئەستۆن ڤێلا تا خولەکانی کۆتایی تۆ زاڵی لە خولەکانی کۆتایی دوو گۆڵ لەسەر تۆمارەکرێ بۆیە لەسەر قسەکانی کاک بڕیار و ئەو یاریزانی گواستوێتەوە و ئەو ڕاشکاڵێت تا کۆتایی ناتوانێت بە هەمان ڕیتم یاریکە. ئەوەی کە تا کۆتایی کە ناتوانێت بە هەمان ڕیتم یاریکە ئەمە زانستی تۆپی پێ وەڵامی ئەم بۆچوونە ئەیاتەوە زانست تۆپی پێمان ئەڵێت تۆ کاتێک کە لە ڕکابەریەکی ماوە درێژە کە زیاد لە چەند ڕکابەرێکت هەبوو تۆ یاری بکەیت و ڕکابەرکەی وزە لە دەستی وزەت لە دەستیا تووشی پێکان نەبی تووشی پێکان بووی خەلل بۆ پێکاتە دروستە بێ خەلل بۆ پێکاتە دروست بوو ڕاهێنەر لە ڕووی ئەقڵیەت و بیرکردنەوە تەرکیز لە دەستەیە کۆمەڵێک خاڵی وردن نامەوێت زۆر درێژەی بەمەوە یعنی شتەکە زۆر وشکەمەوە ئەمە زانست تۆ پێ وەڵامی ئەمایاتەوە بە نسبەت ئەو قسانەی کاک بڕیارەوە 100% هاوڕام و بە درێژای ئەم ئەو ماوەیەی کە ئارتێتا هاتووەتە بووەتە ڕاهێنەری ئەم یانەیە من پێم وابێ پێم وابێ ڕۆژ لە دوای ڕۆژ پێکهاتە بەهێزەکە بەهێنانی یاریزان ڕۆژ لە دوای ڕۆژ ئەو خواستانەی کە ئارتێتا هەی بۆ بۆ هێنانی یاریزان دەست نەنراوە بە ڕوویەوە بەڵام لە وەرزی ئەمساڵدا منیش پێم وایە هاوڕای کاک بڕیارم کە گرەو لەسەر ژیان و مانی خۆی ئەکات بەوەی کە ئەم گرێبەستانەی کە ئێستە کردوینەتی من وتم لەسەرو هەموویانەوە هێنانی کیۆگۆرێش یعنی ئیتر هاڵێ قسەی کۆتاییە بۆ قسەی کۆتاییە من ئەڵێم هەمومان ڕتمی یاریکردنی ئارسیناڵمان بینیوە یعنی لێوان لێوە لە یاریزانی باش بنکە یاریکردنی هەموو یاریزانەکان quality یاریزانەکان یعنی تۆپی پێیەکی مۆدێرنە و ئوسلوبێکی یعنی مۆدێرنە بەرجەستاکە بەس چی دەستەوەسانی کردووە گەڕێمەوە سەرەوە خاڵی کە وتم یعنی لەمسەی کۆتایی یعنی ئەم مۆدێلەی لەمسەی کۆتاییە پیپ گواردیۆلا دەستی پێکرد هات هات هێنا هێنا هێنای بە ڕتمێکین تا دواجار گەشتەوە قەناعەتێک کە تۆ یاریزانێکت نەبێ لەمسەی کۆتایی یاخود قسەی کۆتاییت بۆ بکە نەجاحەت نایەنی. ئارسیناڵی ئەم دوسێ وەرزەی ڕابردوو ئەتوانم بڵێم لە ڕووی یاری quality یاریکردنەوە ئەتوانم بڵێم پێشەنگ بۆ لە ڕکابەرەکانی دیکەشی بەڵام چی کێشەی دروست کرد گابرێل خیسۆسی هێنا نەیتوانێت قسەی کۆتایی بۆ بکە نکیتاوی هێنا نەیتوانێت قسەی کای هاڤێرتس هێنا نەیتوانێت قسەی کۆتایی یاریزانی سەرڕم نەبوو کۆمەڵێک یاریزانی هێنا بە ناچاری خستنیە ناو box ەوە کە ئەم کارەی بۆ بکەن نەیکرد. ئێستا پرسیارەکە ئەوەیە ئایا بە هاتنی ئەم یاریزانە لە لیشبۆنەوە ئەو هەموو پارەیەی پێدرا و ئەتوانێ ئەم قسە کۆتاییە بکات؟ من یەک وەڵام ئەیەمەوە من نازانم یاریزانەکە دێت ئەوەی کە کردوێتی لە لیشبۆنە یعنی یعنی دەستکەوتێکی گەورەیە تۆ لە وەرزێکا بتوانانی پ ئەوەندە گۆڵ بکەیت لە چل ئەوەندە یاریە یعنی ئەمە دەستکەوتێکی گەورەیە من پێم وایە بەڵام من یەک تۆز. کێشەم لەگەڵ تەمەنی ئەم یاریزانەیە هەیە ئەم یاریزانە ئێستا تەمەنی 27 ساڵە زانستی تۆپی پێ پێمان ئەڵێ ئەو یاریزانانەی کە بیانەوە لە ڕووی توانای جەستەوی و بیانەوە لە ڕووی تموح و لە ڕووی حەز و ئارەزوو کۆمەڵێک پەرچەکردار و ئەوانەوە تەمەن تەمەن یاریزان لە ئێستا وای لێهاتووە جاران ئەمانە لە 20 بۆ 25 ساڵی ئیتر فترەی نەشونمای یاریزانە ئیدی تۆ لە 25 بۆ ئەو دیوە ئیتر وردە وردە توانای جەستەیی یاخود تەرکیز و ئەوانە و مەهار و ئەوانە لە دەستی ئەم یاریزانە ئێستا وای لێهاتووە لە هەژدەوە بەرەو سەر ئیتر تۆ ئەتوانی تا 25 ڕکابەرێ 27 ساڵە ئایا ئەم 20 ئەم تەمەنە کە ناڵێم تەمەنێکی خراپە بەڵام ئەڵێم لە 25 بەرەو سەرەوەی تر تۆ بەرەو ئەو دیوەچی نەگەوەی کە هەڵکشی ئایا ئەتوانێت لە کەشەوای پریمەرلیگدا ئەو ئەو قووە و ئەو هێزە ڕاستەقینە چکە بەڕاستی پریمەرلیگ یعنی هەروە ڕکابەریەکی ئاسان نیە تۆ بڵێی وەک ئەوەی لیشبۆنە لە پرتوگال کردوویەتی هەتا من ئەمڕۆ بەدوای داتا و ئامارەکانیشیا ڕۆشتم ئەڵێ زۆرترین ئەو گۆڵانەی کە کردوویەتی لە تیپەکانی خوارەوەی ڕیزبەندی بۆنەکەی خۆیا بووە یعنی ئەو گۆڵانەی کە لە تیپە ڕکابەرەکانی دیکە بوون گۆڵی تۆمار نەکردو یان تیپە بەهێزەکانمانە هەمووی لەو تیپانە بووە کە بۆیە من ئەڵێم ئێستا من ناتوانم پێش حەدەس کەوم، بەڵام ئەڵێم ئەو بیرۆکەی کە ئێستا لە بیری ئارتێتایە بە هێنانی ئەم یاریزانە بۆ تەواوکردنی ئەو فەلسەفە یاریکردنەی، ئەو ئوسلوبی یاریکردنەی، من پێم وایە هەنگاوێکی باشە، بەڵام ئایا ئەمەش وەکو هایلاندەکەی مان یونایتدی لێ یەت یاخود نا، کوڕێکی نازدار بوو هاتە مان یونایتدەوە، کوڕێکی هێرشبەرێکی سەرەڕم بوو، پارەیەکی زۆری پێدرا، گۆڵکارێکی باش بوو، ئەوە تا ئێستا لە مان یونایتد بووە بە تەڵ. دەست خۆش من ڕێکم هەیە بۆ قسەکانی کاڵی 27 ساڵە کاکە من وەکو هاندەرێکی ئارسناڵ کە ئەمساڵ ئەبێتە گۆڵکاری پرێمەرلیگ و نازناوەکەم بەدەستێنی تر با بڕوا ساڵی داهاتوو بڕیار. وەڵا بۆ مەعلوماتەکە ئیزافەتەن وەرزی ڕابردوو زەماتریکی لە مانچستەر کرد. ئارسناڵ حەزی لێ کرد بەڵێ. باشە قسەت لەسەر قسەکانی ئەمە پرسیارێک لێ بکەم. ئەمەوێ ئەوە بڵێم معنی بۆی ئەماڵێ تر کۆتا بزمار لە تابوتەکەی ئارتێتا بم. من ماوێتی کاکە تابوتی جارە بۆ حاضر بۆی حاضر ناکەم بەسم خۆدا ئێستا من وەکو ها وازە مەسلەی سەحافەکە بێنە کاک بڕاوکو هاندەرێکی ئارسناڵ من ئەڵم ئەگە ئەم ساڵ کە ئێوە تەواو کۆکن لەسەرەوە هیچ نەماوە بۆی نەکرێ. ئەمساڵ ئارسناڵ و ئارتێتا بە نازناوی گەورە نەگەن ئیدی پێویستە کارەکانی ئارتا لەگەڵ ئارسناڵ ڕابگیرێ ئەمە بۆچوونی منە ئەمەوێ ئەو پرسیارە لە تۆ بکەم ئیدی ئەگەر بۆ نمونە ئەمساڵ بە جیاوازی خاڵێکیش گریمان پرێمەرلیگ لە بەرژەوەندی تیپێک لە تیپەکانی چێڵسیە لیڤەرپوڵە مانستیە لە دەستەدا پێویستە ئارتێتا دووربخرێتەوە؟ بەو بارودۆخەکەی زانە کاک گۆران. چۆن؟ ئایا لەو حاڵەتەیە. ئەخە بێ نازناو دەرچی. ئەو تیپەی کە بە جیاوازی خاڵێک نازناوەکە لە ئەرسیناڵ دەباتەوانێ بە لێهاتووی ئەو تیپە بوو یاخود بە هەڵەی ئارتێتا بووە چکم تۆ دوو لایەنەیە ڕکابەرێکە دواجار ناسناڵ نازناو نابا. ئارتێتا لە چەند یارییەکە هەڵەی کردووە لە پێکهاتەکەیە یاخود لە گۆڕانکارەکانی نیوەی دووەمیە نەیتوانیوە یاریەکان باش بخوێنێتەوانێ یاخود گرفتی لەگەڵ یاریزانە نوێیەکان بۆ دروست بووە یان نەیتوانیوە یاریزانە نوێیەکان لەگەڵ تیپەکە بگونجێنێت و تێکەڵ بە کەش و هەوای یاریەکەیان بکات هەموو ئەمانە دواجار ڕاهێنەر لی بەرپرسە ڕاهێنەر کەسی یەکەمی تیپە بۆ بەڕێوەبردن و ئیدارەدانی و تیپە ئەوە خۆی لێ بەرپرسە بۆیە تا ئێستا ئارتێتا گرفتی لەوەیان نەبوو کە چۆن ئیدارەی تیپە بات چۆن مامەڵە لەگەڵ ئەستێرەکانە بکات چۆن یاریزانی لاو بێنێتە پێشەوانێ گرێبەستەکان چۆن تێکەڵ بە کەش یارەکان بکات بۆیە بۆ ئەم وەرزش ئەبێ بە هەمان شێوە بێت ئەگەر نا هەر خودی ئارتێتا لێی بەرپرسیارە بێت ئەگەر هەڵەکان هەڵەی هونەری بێت هۆکارم بۆی ئارسیناڵ نازناوەکە نەباتەوانێ ئەگەر نا بۆ نمونە تیپێکی وەکو بۆ نمونە لێڤەرپوڵ کەوم گۆڕانکاری کردووە سەرڕای کە پاڵانی پرێمەلیگە چەند گرێبەستێکی دیکەش ئەنجام داوە ئێمە تیپە بتوانێت نزیک بە 100 خاڵ کۆ بکاتەوانێ لەو لاشەوە ئەرسیناڵ بە 99 خاڵ نازناوەکە نەبات کەواتە باسی دۆخێکم کە بۆ منە دوو وەرز پێش ئێستا ئارسناڵ نازناوەکە لە دەستی خۆیان بوو لە کۆتا لەو دۆخەیە لەو دۆخەیە حاڵەتی پێکانەکانی لێ بەدەر بکە ئارتێتا لێی بەرپرسە هەرچەندە هەرچەندە مادەم ئەرسیناڵ ئەم هەموو هەوڵی یاوە ئەم هەموو پارەی خەرج کردووە ئەبێت پلانیشی ئەبێ بۆ دوای پێکان ئەبێ پلانی دوای پێکانی شەبێت یەکێک لەوانە کە ئەیبینین مۆسکێرا کە هاتووە خۆ بۆ سەرەکی ناهاتووە یعنی ئەومانە زانین تا سالیبا و گابرێلۆ بێت مۆسکێرا یاری ناکە پارەی زۆری پێدراوە بەراورد بەیانەکانی ئیتاڵیا کاک گۆران بێگومان 15 ملیۆنوانە کەی پارەی بۆ یانێکی پارە بەس یەکێک لە تایبەتمەندیەکانی مۆسکێرا ئەوەیە کە پارساڵ لەگەڵ ڤالێنسیای تەنها یاریزان بووە لە 38 هەفتەکە 37 یاری کردووە یەکێک بووە لە یعنی تۆ سەرەڕای هەموو لیگدا تۆ یاریزانێکت ئەوێ کاک بڕیار یعنی بەردەوام ئەبێ ئەم یاریزانە ڕکابەریکە بەردەوام بجوڵێ بەردەوام توانای جەستەیی بەڵام ئەمە بۆ ئەمەش بۆ سەرەکی نییە تەنانەت. ئەگەر بێت و دوو بەرگریکارە سەرەکەش یاری نەکەن ئەگەری زۆرێک کالافیۆری لە سەرەکی یاری بکات یان بێتە پێگاتی سەرەکی بۆ دوو دڵە بەرگریەکە نەک مۆسکێرا وەرێ ئەمە دەزانین ئەو ئەزمونەی کە ئەو سێ بەرگریکاری دیکە هەیەە مۆسکێرا نیەتی هەم لە پرێمەرلیگ هەم لە لە یاری گەورەدا بۆیە ئەوەی کە هەیە بۆ دوای پێکانیش ئەبێت ئەم تیپە بژاردەی دیکەی هەبێت بەڵام ئەگەر پێکانەکان زۆر بوون ئەو کاتە ئەتوانین بڵێین بەڵێ ئارسیناڵ کە شکست هێناوە بەرپرسیارەتێکی کەمتر ئەکەوێتە سەر ئارتێتا لەم حاڵەتانە گەنا بەرپرسیارێکی زۆری دەکەوێتە ئەستۆ یوکێرێش مناقەشەکەین لەبەرەوەی کە گفتوگۆیە باش بۆی کاتی ماستیش کاک بڕیار خۆی کوڕێکی ئەکادیمی و بڕوانامەی ڕاهێنانت هەیە. ئێمە زۆر جار من نازانم باس لەوە ئەکرێت کە ئارتێتا بە فڵان هەڵە یاری بە فڵان گۆڵ بە فڵان گۆڕانکاری ئەمانە ئەو نازناوی بەدەست لە دەستیا یاخود نازناوی نەهێناوە ئەمە هۆکارە بۆ شکستی ئارتێتا. من پێم وایە من لەگەڵ ئەو ڕایانەیان نیم. من کاک سایز من لێرە ڕاتەکرم یەک لێرە ڕاتەکرم لە خویاری لەگەری ئەستۆن ڤێلایە ئێستا شتە چەکە گڕە پێی ناخۆش ڕەنگە ئەو قسەیە سەر یاریزانێکی ئیتاڵیەکەم تۆ پێویستت بە خێراییە تۆ سفر و سفری پێویستت بە خێرایەکی زۆرە تۆ جۆرج نوێیتە ناو یاریگا جۆرج نوێیتە ناو یاریگاوە کاکە تو یاریەکەت کوشت و دوو گۆڵ بە ئەستۆن ڤێلا بەخشی لەم کات لە دوای ئەم گۆڕانکاریەوە کا گۆرانەوە من و تۆ ئاڵین ئەخە دەخۆی واقعەکە وابوو. سەیرکە تۆ لە وێنە گەورەکەی ئارسیناڵ بڕوانە، ئارسیناڵ تیپێکی تەندروست و مۆدێرن نییە لە ڕووی یاریکردنەوە؟ بەڵێ بێگومان. تەواو. ئێ تۆپی پێ ئەمەیە. تۆپی پێ ئەمەمان ئەخە دەی هەندێ وردەکاری و هەڵەی چ وردەکاری و هەڵەیەکی تەواو بەستە. کاک سازی لە چ ڕێکمان پێڵێ؟ باش. یانی هەر تیپێک بە باشی یاری کرد. چەند وەرزی ڕابردوو سەرکەوتوو بووە؟ سەیرکە چەند وەرزی ڕابردوو ئێمە مانسیتیمان دەپاڵاوت بۆ بردنی هەموو نازناوێ وە شا... یعنی شایستەی ئەوە بوو کە هەموو نازناوێک بەدەست بێنێ. ئەم وەرزەش بە هەمان شێ پاڵێوراو باش بۆ هەموو نازناوێک. پارساڵ تۆش مان سیتیت بە شایستە ئەزانی بۆ بردنی تەنانەت نازناوێکی زۆر زۆر سادە و بچووکیش؟ نەخێر. نەخێر. ئێ کەواتە ئەم تیپە لە وێنە گەورەکە تیپێکی خراپە بەڵام ئارسیناڵ لە ڕووی یاریکردن و کوالێتی یاریکردن و فەلسەفە یاریکردنەوە تیپێکی خراپ نییە لە ڕووی ڕکابەریەوە هەندێ جارەکەوێتە هەڵەوە ئەی کەواتە ئەو ڕکابەریەکەش کەوتنە ناو هەڵەوە نەقسێکی واریدە بۆ گەورە هەموو نییە؟ تیپێک بۆ هەموو یاریزانێک بۆ هەموو ڕاهێنەرێک کاتێک کە تۆ ئەڵێ تیپەکەم لە نازناو دوور کەوتەوە، ئەگەر لە ڕووی کوالێتی یاریکردنتەوە بێ ئەمە کێشەیە، بەڵام ئەگەر لە ڕووی ڕکابەرەکانت بەهێز بن تا ڕادەیەک کێشە نییە، ئێستا ئارسیناڵ بەدڵنیایەوە پێتەڵێم ئەو یارییە کە لە کەشوهەوای پریمەرلیگا ئەیکات لە بەدبەختی ئەو ڕکابەرەکانی دیکەی زۆر بەهێزن زۆر گەورەن زۆرین. جا هەمان هەمان قسە نەکاتە تەواو تەواو هاوڕاین لەوەیە ئێمە سەردەمێکمان بەبیرێت کڵۆپ بە جیاوازی یەک خاڵ نازای پرێمەرلیگی لەدەستدا یعنی ئەمە قورسە ڕکابەرەکەی مانچستەر زۆر زۆر بەهێز بوو ئەمە تەواو ڕێگەم ئەم پەیامە بگەیەنم منیش هەر پێ وتم یعنی ئەگەر بێت و تیپێک لە کاتێکا نازناوەکە لە ئەرسیناڵ ببات کە لەو پەڕی لووتکەیا بێت بەرپرسیارەتێکی کەمترە کە منیش ئەمەوێ ئەوە بڵێم کاک برا ئەڵێم کاتێک کە تۆ تیپەکەت هێندە تیپێکی کوالێتی بەرزە لە وەرزێکا 100 گۆڵت بۆ ئەکا تیپێکی ڕکابەرت دێ لە ئەو 102 بۆ ئەکا کەواتە تۆ خراپ نیت ڕکابەرەکەت بەهێزە بۆیە ئەمە با ئێمە جیاکەین بەڵام یەک شت هەیە لێرە کاک ساجد بەڵێ ئەرسیناڵێکی زۆر باش بەڵێ ئێستا گرێبەستی زۆر باشتری کردووە بەدڵنیایە. کەواتە ئەبێت لە ڕووی ڕکابەری شەوانێت بگات بە یانەکانی دیکە بۆچی یانەیەکی تیکە بتوانێت ڕکابەرێکی باشتر بکات ئارسیناڵ نەتوانێت بیکات. ئەخر ئەزانین چیە ئێستا تۆ ئارسیناڵەکەت هاتوە سەد و چەنە تۆ زیاتر ژمارە 220 ملیۆنی خەرج کردووە. ئێ لەولا ئەو 300 و شتێکی خەرج کردووە ڕکابەرەکە کە پارساڵ ئەخر باشە. پرێمەرلیگیشی بردووە ئێ چی بکا بەردەوام یعنی؟ ئەرسیناڵ ئەمەی خەرج کردووە یعنی کە لەو کاتەی ئارتێتا بۆ 2019 ەوە تێگەم. بەردەوام لە سەروو 100 بۆ 150 ملیۆن و ئەم تیپە خەرجی کردووە. ئینجا یەک کۆمێنتی کە گۆران باس لەوە کات وتت لە یاری کوێ ئەستۆن ڤێلا. ئەستۆن ڤێلا. من بۆ وەڵامی یاری ئەنتەر میلان و بەرشلۆنە هاوڕێیەکم ئەو پرسیارەی کرد وتی یعنی کاکە فلیک نەیەتوانێ و دوسێ دەقەیە بەرگری بکات و با ئەو گۆڵیان لێ نەکرێتەوەوان وتم کاکە ئەزانی چی من و تۆ ئەڵێن با وای کردای وای کردای ئەوان تیپێکە ئامادە ئەکەن ئەوان فەلسەفەی یاریکردنی تیپ ناسنامەیەتی شوناسی ئەو تیپەیە نایگۆڕێ لەژێر کاریگەری هیچ شتێکان نایگۆڕێ من ناڵێم 100% هیچ شتێک 100% نییە بەڵام بە ڕێژەی بەرشەلۆنە لەو کاتەیە کە لە بەرامبەر ئەنتەر میلانە یعنی بە گۆڵ لە پێشە دوو دەقە یاری ماوە تۆ ئەڵێ با بەهاتایەتەوە بەرگریکە ئەو لە مێشکی خۆیان لە پلانەکەی خۆیان لە فەلسفە یاریکردنەکەی خۆیان هێرشبردنەکەی قازانجتریەتی تا بەرگریکردنەکەی بۆیە زۆر جارەکەوێتە ئەو هەڵە تاکتیکە وردەوە ئێمە من و تۆ ئەڵێین وەڵای کاک با بهاتایە بەرگری کاک شیروان کۆمێنتێکی زۆر زۆر خۆش نووسیوە بیخوێنمەوە کۆمێنتەکەی ئەڵێ کاک گۆران. لە سەرەتای هەموو وەرزێکەوە ئاڵێ هەمان قساکاڵێ ئارتام ساڵ نازانە بە حەقی دوورخستنەوەی هەیە باوکم بەخوا عرف تۆ ڕاستەکەی وەڵی ڕاستەکە بۆ سێ جار وەرزار وە ئاڵێ زۆر زۆر. کاکە خۆت زۆر ئەمی باشە. لەگەڵ کاک ساجدا هاوڕام بە وەکو دژا ڕاستە نەبێت خۆ من تەواو پێم وایە ئەوەی ئارتێتا کردوێتی بەڕاستی کاری زۆر زۆر گەورەی کردو خۆ من ڕوونە بێگومان بەڵام ئیتر ئەم وەرزە بەڕاستی بەرپرسیارکردن کاک لەسەر بڕیار بەس شانە. کاری گەورە زانی چی ئێستا ئەو متعەی کە ئارسناڵ پێمان ئەبەخشێ لە سەردەمی ئارسن فینگەریشا ئەو متعەی ئارسناڵ هەرا بووە بەڵام بۆ نمونە ئارسناڵ پلی چوارەمی بەدەستهێناوە بۆ لەو سەردەمی ئێستا بۆ منە ڕکابەری نازناوەکە ئەکا دەی ئیتر ئەوە شەش چوار پێنج ساڵ ڕکابەری نازناوەکە ئیدی تۆ نابێ بڵێ ئەمە سوورە گەورەکەی و ئەمە ئاستە بەرزەکەی ئیدی منیکی هاندەری ئارسناڵ ئەوەم ناوێ شتی جوان بکە ئەمەوێت نازناو بەدەست بێنێ تێگەیشتی یعنی من حەقم نییە قسەیەکەم باش ئەنیە quality یاریکردن لە پێشە یاخود بردنی نازناو وەڵا بردنی وەڵا نازناو. کاکە لە- کاکە، من لەم کاکە من سەردەمە لەگەڵ ئەو پرسیارەیان آه، زۆر. باش. ئەزانی من بۆچی؟ ئەیڵێمەوە. کاکە زانی چی؟ بەڵێ. تۆ بڵێی دایکی خۆشە یان باوکی هەردووکی گرنگە نا، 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 نا. ڕاکەوە هەر وایە سەیرکە، کاکە کاک. quality یاریکردنیش گرنگە، ئەگە وەکو نازناویش هاندەر گرنگە. پرسیارم لە یەکەی وەکو نازناو من نازناو لا هاندەر وەکو هاندەرێ کاکە هاندەریش دوو جۆرە بەخوا هەندێکی هەیە ئەڵێ کاکە من بەس نازناومەوێت سەیرکە. هەندێکی ژێڵە کاکە یاریکردنەکەی جوان بێت تۆ شتانە کێشەش هێنێت چکم بەڵام لە ڕووی واقعیەوە ژمارە لە کاک ساجد. ماتماتیکا چۆن دەست پێکە کاک ساجد لە تۆ بۆ دە سەم سفرەکە پرسیار دەست پێکات. صفر یەک دوو آه. ئەتوانی دە بڵێ سفر دوو یەکەمان تۆپی پێش وایە تۆ ئەبێ quality یاریکردنت بەرز بێ ئینجا توانی بچی بۆ دوو نازناو بهێنی ئەخ کاکە هەندێ جار هەردووکی گرنگە هەردووکی گرنگە بڕوا بکە هەردووکی شتێ نییە گرنگە یەکێکیان بەڵام هەڵبژێری. یەکەم لە دووەم گرنگترە چی یەکەم لە دووەم گرنگترە کاکە ڕیال مەدرید تۆ تا سەردەمێکە یەکت نەبێ ناگەی بە وەکو- دوو وەکو یاریکردن چێژی یاریکردنی نەبووە هەر لەم چەند وەرزەی ڕابردووە کێ ڕاست ڕیال مەدرید چێژی یاریکردنی نەبووە وەکو وەکو چێژ بووان ناو ڕیاڵ لەسەر کاکە سۆدیانەی خۆ. بکوە سەیرکە بەڵام نازناوەکەشی بردوێتەوە بەڵێ بێگومان تەواو چێژ وەڵای چێژ من من و تۆی بینەر و ئێستا تۆ هاندەر ئەتەوێ ناومان لێنا. ئەسا تۆ ئەتەوێ قەناعەت ئەم بە منێ بشێ- بکەی دە کە تۆ 20 ڕاستە. کە 20 ساڵە من بەڵام نازناوێکم quality تۆ لە- نەبردۆتەوە لە- لە- ئەتەوێ بڵێ کاک خوا ساجد. بە یارمەتی quality لە من شێوازی و تۆی یاریکردنی بینەر هێرشبەری و یاخود هاندەرین کۆنترۆڵی تۆپ وشەی یاخود چێژمان هێناوەتە ناو تۆپی پێ تۆپی پێ وشەی چێژی تیا نییە تۆپی پێ دوو خاڵە بە یعنی quality یاریکردن فەلسەفەی یاریکردن ئوسلوبی یاریکردن ڕکابەری بۆ ئەو نازناو ئوسلوبەیە چێژە بەخشێ تۆ ئەم دوانە یەکێ لە بنەماکانی یاساکانی ئینجا. تۆپی پێ چێژە چۆن؟ آ، نا بە بەڵام من- نا نا بە یارمەتی. مەجالم بە مەجالم بە بە یارمەتی. ئارسناڵ چێژی نەبووە من سەیرم بە ناکرد ناوم بە یارمەتی. هاندەری ئەڵێ من و تۆی بینەر بەڵێ ئێ من و تۆی تەواو بینەر تەواو بەڵێ. تەواو وایە. بەڵام ئەوەی کە تۆ ئەیڵێی ڕیاڵ مەدرید چێژی تۆپی پێی نەبووە ڕیاڵ مەدرید فەلسەفە یاریکردنی نەبوو چێژ بەو واتایەی کە هاندەرێک ئەیەوێ شتی وا بەردەوام نییە تۆپی ڕیاڵ لەلا مەدرید چۆن فەلسەفە یاریکردنی نا، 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 شێوازی نا، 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 یاریکردنی نا، نەما فەلسەفە نا، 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 ئێ. نا. من ئەڵێم ئەو چێژە چێژی یاریکردنی نەبەخشیوە. نەبووە کە بینەرێک ئەیەوێت بەڵێ. چێژ لە یاریکردنەکە ببینێ بەڵام نازناوی بردوێتەوە. یعنی سیاسەتی ڕیاڵ تەنها لە پێناو بردنەوەی نازناوە بووە شێوازی یاریکردنی ڕیاڵ مەدرید تێگەیشتی ئێستا بۆ نمونە سیستەمی یاریکردنەکە چۆنە دەی با من ڕۆشتۆ شتێکی- بەڕێوە. من ئەم شتێکی ئەکادیمی با هەم نەگەڕێ سەر مەنتیقی ڕیاڵ جواب مەدرید. بەمەوە بەڵام بۆ بابەتی چێژەکە کاک ساجد سەیرکە سێ بنەمای تۆپی پێ هەیە بەڵێ دادپەروەریە سەلامەتیە چێژە کاتێک دەیانێت خۆشی. تعدیلات ئا خۆشی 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 بەڵێ. چێ چێژە بەڵێ آ، کاتێک یانێ تعدیلات لە یاسایەکا بکەن بەڵێ. ئەبێ حسابی ئەوە بکەن ئەم یاسایە کە تعدیلاتی تیا کرد بۆی تعدیلاتەکە چێژ یاری لەدەست نەدرێ خۆشی واتە بە چێژ- مانای ئەوە ناکە چێژ متعەت باتێ وەکوین خۆش خۆشی بە مەبەستی لە مانای چییە؟ ئەوە ش- یاسایەک نەیەتە ناو لێدان ناو و تۆپی توندوتیژی پێوانێ و عونفی تیا نەبێ وەستانی زۆری یاریش بەڵێ. ئەڵێ ئەبێ یاسایەک بێتە ناو آ، تۆپی یاری جا با من- وەستانی زۆری تیا نەبێت تا چێژ وەڵامی- ببینێت وەڵامی زۆر بە کوردی من مانسیوە زۆر بە کاتمان کورتی وەڵامی ئەوەت بەمەوە ئێمەی بینەر زۆر جار ئەڵێین ئەم تیپە بەم بەم فەلسەفە یاریەکە بۆ نمونە من ڕیاڵ بەرشلۆنە ئەهێنمەوە بە نمونە بەرشەلۆنە بەم شێوازە یاریەکە ڕیاڵ مەدرید بەمە ئەمەی بەرشلۆنە دیارە چۆن ئەمەی ڕیاڵ مەدرید دیار نییە ئەو تیپانەی کە پشت بە یاریزانی قوتابخانەکان ئەمە قسەی من نییە قسەی چوزانم زانستی تۆپی پێ ئەڵێ ئەو تیپانەی کە زیاتر پشت بە یاریزانی مەدرەسەکانی خۆیان ئەبەستن ئەمانە زیاتر بیر لە ئوسلوب و سەپاندنی فەلسەفەیەکی یاریکردن یانی پشتی پێ ئەبەستن بۆ لەبەرئەوەی ئەو یاریزانە کە پەروەردە بووە لە قوتابخانەی تۆپی پێکەیەوە وەکو کلتورێک ئەم وەکو ژەمە خۆراکێک ئەم فەلسەفەی یاریکردنە ئەم شێوازی یاریکردنەی بەسەرا تەتبیق ئەکەن بەرمەجەی ئەکەن بەمە بەڵام ئەوانەی کە پشت بە ئوسلوبێکی دیاریکراو کە من و تۆ ئەڵێین یعنی ئەوەی ڕیال مەدرید چێژمان ناتەمانە ئەڵێ ئەو تیپانە زیاتر پشتی پێ ئەبەستن کە یاریزان لە دەرەوە ئەهێنە ناو پێکهاتەکەیانەوە ناو یانەکەیانەوە یعنی وەکو وەکو بەرمەجە نەکراوە تێگەی چۆنە بۆیە ئەو تیپانە ئێستا بۆ نمونە تیپێکی وەکو بەنفیکا تیپێکی ئەمانەی ئەیاکس و ئەمانە ها ئەوانە کە یاریزانەکانی قوتابخانەکانیان زیاتر سەر ئەخەن پشت بە ئوسلوبێکی دیاریکراو ئەبەستن وایەکان چێژی زیاترە وایە. ڕیتمی یاریکردنی تر ڕەنگ بێ لای تۆ چێژی سەی سەردەمی بەشلۆنەی سەردەمی سەی سەردەمی بەشلۆنەی بۆ منە گواردوێلاکە بۆ منە یانزاریزانەکەی قوتابخانی لاماسیا بوون ئەو بینی بەڵام چێژێکی گەورەیە بەخشی وایە؟ وەکو یاریت بەڵێ چێژێکی ئەمە سیستەمەکە نییە ئەمە ئەمە لەگەڵ سیستەمەکە چێژی ئەم ئەم ئەمە بەرمەجە کراوەم یاریزان ئەم کللتورە چەسپێنراوە لە مێشکیان. ئەڵێ کاتەکە تاهی بارسیناڵ کوش لە کۆتاییش تا نازناو نابات. فەخری لەندەن ئارسناڵە چێڵسی نییە باشە کاکە کاک بڕیار مانچستەر ستی تیجانی ڕینجەرز لە میلانەوە بە 55 میلیۆن یۆرۆ ڕیان شەرقی ڕیان ئاەت نووری سێفری نیپان لە ڕۆزنبێرگەوە بیتین لی لە چێڵسی ئەمانەی گواستۆ ڕیزەکان. ترافۆرد دوو سێ ڕۆژ پێش ئێستا گەڕان دێوانێ کە بۆچێکی لاو بۆ لە ئەمێ ڕێک بۆ چونکە مەزم دە خولەکمان ماوە. یانەی مانچستەر ستی وەرزی ڕابردوو وەکو مامۆستای سەرداوتی نەک هەر دەست بە تاڵ چوو بەس تیپێکی زۆر خراپ بوو تیپێک بوو هەر یعنی تیپێکی زۆر نۆرماڵ زۆر ئاسایی ئەمساڵ گواردوێلا لە دوای وەرزێکی شکست خواردوو لە ڕووی ئاست و ئەنجامەوە دەیەوێ بۆ نمونە تیپێکی گەورە دروست بکاتەوە. لە دووسێ برادەرم پرسی کە وتم ئەم ساڵ ترسی من لە پێش لیڤەرپوڵ و چێڵسیەوە لەوەی کە بێتە ڕێگر لە بەرامبەر ئەرسناڵە بۆ بردنەوەی نازناو مانچستەر ستی ئەوان پێچەوانەوە پێیان وابوو لیڤەرپوڵ و چێڵسی بەهێزتر بن لە مان ستی جوابی ئەوەشم بەرەوە بزانە مانچستەر ستی لەو گرێبەستانەی چۆنە. مانچستەر ستی گرێبەستەکانی تەنها پەیوەست نییە بە هاوینەوانە. مانچستەر ستی و گواردیۆلا گەشتنەوە قەناعەتێک کە لە دوای بردنەوەی نازناوی چامپیۆنزلیگی ڕابردوو ئیدی تیپەکە پێویستی بە گۆڕانکاری گەورەیە تا ئەوەی کە وەکو پرۆژە پرۆژەکە لەسەر ئاستی ئەوروپا بەردەوام بێت هەر لە مێرکاتۆی زستانەدا عومەر مەرموش بە نزیکە 75 ملیۆن خوسانۆ نزیکەی 50 ملیۆن ڕیسی بەرگریکاری بەڕازیلی لە خولی بەڕازیلیوانێ نیکۆ گۆنزالێزیش لە پێما بێ لە پۆرتۆ بوو پەلکێش ڕزگانی چوار یاریزانە مێرکاتۆی زستانەدا ڕویان کردە یانەکە لە بەرامبەردان چەند یاریزانێکی وەکو کای گواڵکەرەوانە لە یانەکە ڕۆشتن یان لەو کاتەوانێ پرۆژەکە دەستی پێکرا هاتینە هاوی لە هاوینە عادەتەن تیپەکان دەستکراوەترن و فشاریان کەمتر لەسرە و باشتر سێری کەلێنەکانی نێو پێگاتەکە ئەکەن سێری پێکانەکان ئەکەن سێری ئەو یاریزانە ناکەن کە تەمەنیان هەڵکشاوە بۆیە مانچستەر ستی گواردیۆلا ئێستا لە دروستکردنی تیپێکان کە نازناویان لەگەڵ تیپەکەیا یعنی ئەو یاریزانێک کە دایانێنن نازناویان نەبردبێتەوە یعنی تیم بن بۆ ئەوەی نازناو بنەوانێ ئەمە یەکەم دووەمینیشان یاریزانی لاو بن و دواتر هێشتنەوەی چەند یاریزانێکیش لە نێو پێگاتەکەیا بۆ ئەوی کە لەسەر عمقی تیپەکە چەند یاریزانێکی تیاێ بە ئەزمون بێت. تۆگە سەرنج بیت لە باڵەکانە زیاتر گۆڕانکاری کراوە بۆ پێویستیان بە خێرایی بۆ باڵەکان بەڵام لە بەرگریکارەکان دیاز و ستۆنز و ئاکانجی کە تەمەنیان سی ساڵە هەرمیان ماونەتەوە بۆ ئەزمونەکە پێویستە بۆ بۆ شوێنانە. ڕۆدری تەمەنی 29 ساڵە پێویستە بۆ ئیرتیکاز کە خاوەنی ئەزمونێکی زۆر گەورەیە کە سیستەم و ڕیتم و شێوازی یاریکردنی مانچستەر ستی لە ڕۆدریەوە دەست پێکا بۆ یاریزانەکانی دیکە. تۆ یتە سەر هێڵی ناوەند هێشتا دەستبەرداری بێرناردۆ سێلڤا نەبوون بۆ لە بەرەوەی دیبرۆن ڕۆشتووە لە ناو پێگاتەکە یا بۆیە پێویستە یاریزانێک بێنێتەوە لە ئەم قاکە کە سەرکردایەتی بکە بەڵام لە هەمان کاتا ڕیان شەرقی هێنراوە کە یاریزانێکی لاوە توانایەکی مەهاری زۆر باشی هەیە توانایەکی زۆر باشی هەیە بە تۆپۆ چەند مەترێکت بۆ ببڕێت و نزیک بێت لە گۆڵی بەرامبەر توانای زۆر باشی هەیە بۆ ناو box هەماهەنگی زۆر باش لەگەڵ باڵەکان هەکە بۆیە گۆڕانکاریەکانی مانچستەر ستی سەرەتای پرۆژەیەکی دیکەیە کە لەگەڵ گواردیۆلای دەستیان پێکردو بۆ دوو وەرزی داهاتوو مە لە کاتێک وەرزی ڕابردوو گواردیۆلا گرێبەستەکەی نوێ کردوانێ لێرەدا کەوتۆ سەر حەوسەڵەی گواردیۆلا لەبەرەوەی لەم چەند ڕۆژەدا لێدوانێکی دیکەیدا دەڵێ من لە دوای مانچستەر ستی تر کۆتایی بەکارە یعنی هەستی پێەکەی لە لێدوانەکانیش گەیشتۆتە کۆتایی حەوسەڵەکە یعنی ئەڵێ تاقەتی ئەو ئەو تاقەتە زۆرەی ساڵانی 2016 و 17 نەماوە کاتە مانچستەر سیتیوانێ شکستی شێنا و لە قۆناغی 16 چامپیۆنزلیگ دەرەکرا دواتر بە گوڕتینێکی زیاترەوە دەچوە مێرکاتۆ و یاریزانی دەکڕیوانێ و ململانێ دەست پێکردەوە نازناوی پرێمەلیگی برد و دواتر یعنی وای لێ پرێمەلیگی قۆرخ کرد. بۆیە ئەوەی کە من دەی یعنی زۆر سەرنجم لەسەرێتی تا چەند گواردیۆلا تاقەت و حوسەڵەی ماوە بۆی کە لەم ململانێ سەختانەدا بمێنێتەوە. لەبەر ئێمە دەزانین وەرزی ڕابردوو تەنانەت لە گرفتی خێزانیە لە هاوسەرەکەشی جیا بووە. یعنی بینیمان لەبەردەم هاندەرانە هەڵچوونی پیۆ دیار و پەلاماری هاندەری ئەدان. یعنی ئەمە گواردیۆلای نەبووە کە لە ڕابردووە بینی بێتمان. بۆیە ئایا گواردیۆلا توانای ئەو هەیە لەگەڵ ئەم یاریزانانە جارێکی دیکە بە پرۆژەیەکی نوێوانێ ململانێیەک بکات کە قورسترە لە حەوەرز هەش وەرزی ڕابردوو لەبەرەی کە ئێمە باسی ئەرسیناڵمان کرد ئەرسیناڵ زۆر ئامادەیە لێڤەرپوڵ پاڵەوانە و زۆر ئامادەیە چێڵسی لە بەرنامەی پێشوو باسمان کرد ئەویش. چەکەلێنێکی پڕگرتووەتەوانێ لەگەڵ ئینزۆ مارێسکا لەسەر ڕێگایەکی ڕازەڕوە فشاری کارگێڕی و فشاری هاندەرانیان لەسەر نەماوە. بۆیە یعنی ئێستا ململانەکە گەشتۆتە سەر چواریانە و لەولا بزانین توتنهام و نیوکاسڵیش بە هەمان شێوە ململانێکی باش ئەکەن ئەتوانن خاڵی زۆر باش بەدەست بێنن. بۆیە بەڕاستی مانشستیەوە کارێکی کردوێتی لە مێرکاتۆیا کارێک بووە کە فریای خۆی کەوتووە ئەگەر ناوەگەڵێت بەهەمیان گەمارۆیان دەدا حەسریانە کرد زەروریاتێک بۆ کانجامی داوە وەزای دەنەمێنێتەوە سەر ململانی و ڕکابەرانی کام وەرزە ڕوبەڕووی دەبێتەوە. زۆر باشە. پیپ گواردۆلا وازێنێ ئەبێ بە باڵوێزی ئاشتی فریای غەزە ئەکەوێ چونکە تەنها ڕاهێنەرە زۆرترین قسەی لەسەر غەزە کردووە. بەڕاستی من معجبی بەڵێ بەڕاستی یەکێکە لە پیاوە زۆر بە هەڵوێستەکان دەست خۆش ئەوەت باس کرد یەکێکە لەو پیاوە بە هەڵوێستانەی کە هەرچی سەرکردەی عەلمانی ئەم کوردەیە بە ساقەی بێ. ئەوان بە ساقەی بەوانەی خۆشمان ئەوانەی بڵێن وڵات عەرەبیەکان شەرمەزار کرد. ئەرە وەڵڵا بێگومان دەست خۆش. مانچستەر سیتی ئیتر من پرسیار لێ ناکەم ئەو گرێبەستانەی ئەنجام یاوە ئەو کاتی ماوە بۆ تۆ چوار پێنج خولەکمان ماوە بەڵێ. ئەو چوار پێنج خولەکە وازام لە بنەمایەکە چەند بنەمایەکی تیپ ئامادەکردنم بۆ باس کردی بنەمای زانستی کە ئامادەکردنی تیپ لە ڕووی جەستەیەوە ئامادەکردنی تیپ لە ڕووی کارامەیەوە ئامادەکردنی تیپ لە ڕووی پلانینەوە ئامادەکردنی تیپ لە ڕووی زیهنیەوە ئامادەکردنی تیپ لە ڕووی دەرونیەوە ئەمە پێنج بنەمای سەرەکین لە تۆپی پێیە لە زانستی تۆپی پێیە تۆ ئەگەر تیپێکت دەست پێ کرد ویست دەم تیپە بخیتە ناو هاوکێشەی من ڕکابەریەوە تۆ بێ بەم پێنج step ەیە تێپەڕیت. من ناڵێم ئەم یاریزانانە ئەم ئەم پێکات ئێستا لە بەردەم پیپ گواردیۆلایە لەمانەیە ئامادە نین فەترەی ئەداد بۆ نۆژەنکردنەوەی ئەم پێنج لایەنەیە لە ڕووی توانای جەستەیەوە ئێستا پیپ گواردیۆلا پێویستی بەوەی ئەم تیپە ئامادە بکاتەوە جارێکی دیکە لە ماوەی ئەم ئامادە نییە ئامادەی کاتەوە یعنی پێشتر لە ڕووی توانای جەستەیەوە کێشەی بۆ دروست بوو بوو لە ڕووی کارامەیەوە کۆمەڵێکی یاریزان لە ڕووی توانای تاکەوە هونەریەوە بڵین کێشە و کەم و کوڕی و گرفتیان بۆ دروست بوو بوو جاک گریلیش یەکێک بوو لەوانە کێشەی بۆ دروست بوو بوو کۆمەڵێک یاریزانی دیکە من لە ناوە ناڵێم زۆر زۆرین بوو بەرناردۆ سیلڤا تا ڕادێکی نەبوو گۆندۆگان بەڕێ دوای هێنایە کۆمەڵێک ئەمانە کە تەوەری سەرەکی بوون ڕۆدری کە چووە دەرەوە بەوەی پێکانەوەمانە گەڕایەوە ئەمانە پێویستیان بۆ لەو ڕوانگەیەوە ئامادەیان کەیتەوە لەسەرو هەمویانەوە دوو خاڵێک کە زۆر زۆر گرنگە لە تۆپی پێیەوە کەمترین جار ئێمە باسی لێوەکەین ئامادەکردنی تیپە لە ڕووی زیهنی ئینجا ئامادەکردنی تیپە لە ڕووی دەروونی. تۆ لە ڕووی زیهنییەوە ئەم یاریزانە تا چەندە ئامادەی ئەکەی کە مێشکی، خانەکانی مێشکی ئەعاز با بۆ ڕکابەری کردن، ئامادەی کەی بۆ ئەو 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 ڕەد فعلە و ئەو ئیسیجابە بەقوەتەی کە لە تۆپی پێیا تۆ کە فەترەی ئینا فەترەی ململانێ و ڕکابەریە ئامادەی کەی. ئینجا دوایی لایەنە دەروونیەکەی کە ئەم یاریزانە کاک بڕیار باسی خاڵێکی کرد کە لە سەروو هەموویەوە پارساڵ ئەو کێشە ڕاستەقینەی کە ڕووبەڕووی تیپەکە بوویەوە، من پێم وایە بە دەرەجە یەک دروستبوونی کێشەی دەروونی بوو بۆ خودی پیپ گواردیۆلا کە ئەمەش ئەتوانم بڵێم ڕەنگدانەیایەوە لەسەر تیپەکە و پەرتەوازی یەک دروست بوو. بۆیە ئەمەم دوو خاڵێک کە ئەڵێم زۆر جار لە تۆپی پێیە خۆمان خۆمان یان کەمتر باسی لێوەکەین بەڵام کاریگەرترین و گرنگترینی عەلی کلای لە پرسیارەکان لێیان پرسی بوو تۆ نهێنی ئەم هەموو سەرکەوتنەت لە چیا بووە کە هێندە مستت باقوەت بووانە؟ ئەڵێ کاتەکانی ڕاهێنانم دابەش کردبوو 20% ڕاهێنانی تەرکین عەفو 80%ی ڕاهێنانی تەرکیزمە کرد و دواتر 20%ی ڕاهێنانی جەستەی و لێدان و مستمە کرد. یعنی ڕاهێنانی زیهنی زۆر زۆر لە پێشترە ئامادەکردنی زیهنی ئامادەکردنی دەرونی زۆر زۆر لە پێشترە تا لە ڕووی تەنانەت مەهارە و پلین پلانینیشەوە تۆ تیپەکە جاری وایە لە پلانێکا کێشەیەکت بۆ دروستە بێ بەڵام ئەگەر یاریزانێکت لە ڕووی زهنیەوە تەرکیز لە دەست با سێرەکەی گۆڵێک گەیا بەدەستەوە فایناڵەکەی ڕیاڵ مەدرید و لیڤەرپوڵمان لەبیرە کە ئەو گۆڵپارێزە بەهۆی ئەو هەیەجانەوینەوە دوو گۆڵی زۆر زۆر باشی لە دەستیا نازناوێکی گەورەی لە دەستیا بۆیە من پێ پێتەڵێم پیپ گواردیۆلا بە دوای ئەم پێنج بنەمایە ئەگەڕێت و ئەرکە ئەرکە لە ماوەی فەترەی ئەدادا لەم پێنج بنەمایە کار بکات و ئامادە پرسیار زۆر هاتوو کۆمەڵە پرسیار ئەڵێ دەربارەی کاک ساجد دەربارەی بایرن و لویس دیاس شتێکمان بۆ بڵێ بەندە شتێکیان بۆ بڵێ. وەڵای من خاڵێکم نووسی بوو نووسیم بە بێگانەکردنی یانەی بایەرن حەزەکەم لە بەرنمێکی زۆر تایبەتە کە ئەمە بەڕاستی هەوڵە دەین بەرنامەی تایبەتی لەسەر بکەین بەڵام لەسەر لویس دیاس کاک بڕیار شتێکی وت وتی سیتی زیاتر پشت بە باڵەکانە بەستێ فعلەن وایە ئێستەی تۆپی پێ زیاتر من ئەیڵێمەوە لە دوو لە دوو تەوەری زۆر گرنگ یاریزان ڕاهێنەران بیرەکەنەوە یەک تۆ. چۆن یاریزانێکی ناوەندی یاریسازت هەبێ و لەگەڵدا دوو باڵی active ی زۆر زۆر باش باڵی بەرگریەکان زیاتر ئەوانەی کە سەرەکەون ئەوانە ئێستا تۆپی پێ زیاتر لەسەر ئەو دوو بنەمایە ئیشەکە بۆیە زۆر گرنگە یاریزانی باڵەکانت active بن کاریگەر بن بۆیە هێنانی لویس دیاز بۆ بایرن من پێم وایە قسە زۆر باشە. ئەو فەترەیەی بایرن لە لوتکەیا بوو کە دوو باڵەکەی ڕۆبن و هین ڕیبێری ڕیبێری کاریگەر بوون بۆیە من پێم وایە بایرن تا نەگەڕێتەوە سەر ئەو دوو باڵەکە ئێستا ئۆلێس یەکێکە لە باشترینەکان لەگەڵ لویس دیاز. لویس دیاز سەرکەوتوو بێ لەگەڵ ئەو شێواز یاریکردنەی لەگەڵ بایرن؟ دۆخی بایرن بۆ هەموو یاریزانە قورسە لەبەرەی کۆمپانی ڕاهێنەرێکی گەورە نییە کە بتوانێت هەم تیپەکە بە باشی ئیدارە بکات هەم لەسەر ئاستی تاک کار لەسەر یاریزانەکان بکات و بەرەو پێشیان بەرێت بەڵام دواجار ڕەنگە لە خولی ئەڵمانی 15 گۆڵ تۆمار بکات ئەوش بۆ یاریزانێکی بایرن شتێکی قورس نییە بەڵام ئامانجە گەورەکەی بایرن لە چامپیۆنزلیگایە. دەست خۆش سپاس بۆ کاک ساجد خۆشەویست سپاس بۆ بڕیار تا وڵی کاک شیروان کۆتا comment خوێنێت حەزەکەم بیخوێنمەوە چونکە لە بەرژەوەندی منە کاک شیروان واڵێ من واناڵم کاک شیروان ئەڵێ ئارسناڵ وەرزی ڕابردوو دوو نازناوی بەدەست هێنا کێ زانێ چی بوو دوو بردنەوەکە لە ڕیال مەدرید دوو بردنەوەکە لە ڕیال مەدرید چ بردنەوەیەک سپاس بۆ هاوکارانی خۆشەویستم سپاس بۆ هەردوو برای ئەزیز و خۆشەویستم بۆ هەموو لایەک هەفتەی داهاتوو خوای گەورە تەمەن بە دێینەوە خزمەت خواتان لەگەڵ.